لە دوا ڕۆژی مانگی دوو ئەمساڵ جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە سەردانێکیدا بۆ شارۆچکەی کلاری ناوەندی داریگەرمیان بەڵێنیدا کە لە ئایندەیەکی زۆر نزیکدا پرۆژەی یەکەکانی شتەجێبوونی تایبەت بە مامۆستایانی سنووری داریگەرمیان بچێتە بواری جێبەجێکردنەوە بەرپرسی لقی گەرمیانی یەکێتی مامۆستایانی کوردستان دەڵێ چاوەڕوانی ئەوین کە ئەو پرۆژەیە جێبەجێ بکرێت و بۆ ئەوەش چاوەڕوانی دەستەی وەبەرهێنانین کە بڕیارێک دەربکات جێگری سەرۆکی حکوومەت بەڵێنی داوە کە پرۆژەی یەکەی نیشتەجێبوونی مامۆستایان بڕواتە بواری جێبەجێکردنەوە ئێستاکە ئێمە متابعی پرۆژەکە ئەگەین چونکە ئەو پرۆژە پرۆژەی یەکێتی مامۆستایانە لە 2015 بچنۆی 11 2015 ئێمە گرێبەستمان لەگەڵ کۆمپانیای ناوبراو کردووە کۆمپانیای خەیمەت و سەلام و چاوەڕوانی ئەوە ئەکەین کەەوە بەرهێنان مۆڵەتی پێ بدا و ئێمەش دەست بکەین بە کارەکانی خۆمان بەڕێوەبەری وەبەرهێنانی گەرمیان باستەوە دەکا کە کاراکردنەوەی ئەو پرۆژەی مامۆستایان لە سنووری گەرمیان پێویستی بە بڕیاری ئەنجومەنی باڵای وەبەرهێنانە ئەم پرۆژەیە خۆ دەزانی لەبەرەوەی پرۆژەی وەبەرهێنان بە وەکو نیشتەجێبوون هەمووی ڕاگیرا لەگەڵ ڕاگیرا ئاستاون ئێستاکا بێ بە بڕیارێکی ئەنجومەنی باڵای وەبەرهێنان ئەم پرۆژەیە کارابێتەوە ئێستاکە حالیان چۆتە ناو هەموو چۆتە ناو بەرنامەی ئەنجومی باڵایەوە بەرهێنانەوە هەر کاتێک لە ئەنجومی باڵایەوە بەرهێنان بڕیار درا بۆی کەەوە ئەو پرۆژانە بکرێ ئێمەشەو کاتاتوانین یەکسەر دەست بەکار بین وە پرۆژەکانیش وە پرۆژەکانیش ئێستا حالیان کاری بۆ ئەکرێت و لە ڕووی نرخاندنەوە لە ڕووی سایتلانەوە چونکە ئێستاکاندێک گۆڕانکاری کراوە لە یەکەکانە ماوەی دوو ساڵ زیاترە مامۆستایانی گەرمیان چاوەڕوانی ئەوەن کە یەکەی نیشتەجێبوونیان بۆ دروست بکرێ بەڵام تا ئێستا لەلایەن حکوومەتی هەرێمەوە هەنگاوی کردارەکی بۆ ئەو مەبەستە نەنراوە بۆیە ناشزانرێ ئەو چاوەڕوانی مامۆستایان چەنی دیکە دەخایەنێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان